سلا خوشویستان. سالانه لگل کردنوی درگای خوندنگکان و دستپیکی سالی نوی خوندن بشه گلو بسانی ده بیت جی گرنگی پیدن بسی فروشگی خوندنگ و قطاب خانه کانه. لم راپورت ده به دواده چون بو ام بساکین فرموی و راپورت. سالانه لگل کردن وی نهاندکانی خوندن دیاره دستی کارگری نهاندکانی خوندن که بونوی خواهنه که نگل انجومنی ماماستایان اول و دیشنکان دابر جکلی و ارکی ماماستایان دابر جکلی لگل بشوانه و به همان شو دیشنکانی در چوار شو یو دابرش کرنی کارانه یا لیجنه سرپرشتی کرنی فروشگاه های لنو نهاندکانی خوندن یعنی نو قطاب خانه یا او لیجنه لدست پیکی دوام و تا کتایی سالی خوندن سرپرشتی فروشگاه که وارن مایکانی که لبر ورایتی پر ورده و دگات نواندکانی کنی هم کتاب خانه داد لیتا بشی فروشگاه یا سر پرشیاری فروشگاه که و لسر کارکان یا که روشانه اوان کاری خویانه کنو که فروشگاه چاودیری دکرین و اوما مستانی که لیجنن لسر چونیتی او خواردنانه یا خورن مایانی که هی با هنانی خواردن با نو فروشگاه کن اوان چاودیری اکن و لری کارکانی خویان و دیاره به تاکید دفتری پلانی خویانه دفتری سردانی خویانه لگل فروشگاه که و او کلو پلو خواردنانی که دید و هوی اکسپایر بونی یا خود یعن هندی کات هندی خواردنه پیویسی بوه لفین کروه حال بیفیرد و متابعه و زور خواردنه اکره به همان شو سالانه لیژنەکانی تەندروستی سەردانی ناوەندەکانی خوێندنەکان بۆ سەرپەرشتی کردنی فرۆشگاکان ئەو کات لەڕێی ئەو لیژنانەوە بە هەمان شێوە ڕێنمایی ئەدرێتە فرۆشگای خوێندنگاکان بۆ ئەم ساڵی خوێندن دیارە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە بە هەماهەنگی لەگەڵ بەڕێوەبەری پەروەردەکان بە هەمان ڕێنمایی ساڵانی 2015 ساڵانی خوێندنی 2015 2016 بەکرێدانیان کردوەتەوە بۆ فرۆشگاکان و تاکو ئەم ساتە وەختە کە تەقریبەن 15 ڕۆژە دەرگای ناوەندەکانی خوێندن کراوەتەوە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە ڕێنمایی هاوشێوەی یاخود ڕێنمایی سەرێحی نەبوو جگە لە چەند ڕۆژێک لەمەوە پێش کە بە فەرمانێکی بەڕێوەبەرایەتی گشتی پەروەردە خوێندنگاکان سەربەست کراون لە بەکرێدانەوەی بە هەمان بەڵێندەری ساڵانی 2015-2016 و بە هەمان نرخ بەڵام تەمە ناکەین ئێمە وەکو قوتابخانەکان وەکو ناوەندەکانی خوێندن لە شاری سلێمانی ئەو بڕەپارەیە کە لە ڕابردوو دابینەکرا بۆ فرۆشگاکان زیاد بکرێت چونکە کوێی پێ دابینکردنی پێویستیەکان و کەموکوڕی ناوەندەکانی خوێندن تەنها لە سەپاری فرۆشگای خوێندنگەیەوە بڕەپارەیە بە سەرژمێری تەرەبە خوێندکار بڕێکی کەمەکات بۆ دابینکردنی پێویستیەکانی ناو خوێندنگە بەتایبەت کۆمەڵە خوێندنگە کە بەبەردەوام پێویستیان بە پارەی زیاتر هەیە لەبەر باشی ناوەندی خوێندنەکەیان لەبەر بوونی خوێندکاری زۆر لە ناوەندی خوێندنەکە و بەکارهێنانی پێداویستی کە هەمووی لە ڕێگەی
لیژنەی فرۆشیاری و لە دەستی کاریگەری و ئەو لیژنەی سەرپەرشتی فرۆشگا دابی نەکرێ بۆ ناوەندەکانی خوێندن کە تەمەناکەین ئێمە لە قۆناغی ئیستا بۆ ئەمساڵی خوێندن پیاچوونەوەیەک بە بڕی داهاتی فرۆشگاکان بۆ خوێندنگەکان بکرێت. مامسا زۆر لە خوێندکاران گلەیی ئەوە کەن کە نرخی شتومەتەکەکان گرانە. تۆش ئاماژە بۆ کرد کە نرخی کرێی حانوتەکان زیاتر بکرێ، فرۆشگاکان زیاتر بکرێ. ئایا ئەگەر ئەو نرخە زیاد بکەن دواتر بە زیاتر لەسەر خوێندکار ناکەوێت، بەسەر خوێندکاران ناشکێتەوە؟ دیارە من مەبەستم لە ئەو بڕەپارەیە کە بە قوتابخانەکان لە پشکی خۆیانە بەڕێوەرایەتی پەروەردە وەری ئەگرن، نەک لە نرخی بەکرێدانی فرۆشگا، چونکە نرخی بەکرێدانی فرۆشگا ساڵانی ڕابردوو لە ڕێی مزایەدەوە کراوە. بۆ ئەمساڵ بە پێ ڕێنمایی پەروەردە تەعامول لەگەڵ ئەو حانوچی ئەکرێکە لە ڕابردوو گرێبەستی کردووە لەگەڵ ناوەندی خوێندنەکەی بە هەمان بڕەپارە. من مەبەسم لەوە نییە لەسەر خوێندکار شتگران بکرێت تاوەکو مەکتەب زۆرتری بەرکوێ. ئێمە ئەڵێن ئەو بڕەپارەی کە گرێبەستی کراوە ساڵی 2015-2016 پشکی هەر خوێندکارێک 6750 بووە. ئەم بڕەپارەیە کەم ئەکات ئەکاتەیەک لەسەر سی کوی داهاتی فرۆشگاکە، ناکاتە نیوەشی. بۆیە داواکارین کە ئەو بڕەپارەی لەلایەن پەروەردەوە بۆ ناوەندەکانی خوێندن دیاریەکرێ زیاد بکرێت، چونکە پێداویستی مەکتەب زۆر زیاترە لەو بڕەپارەی کە پەروەردە ئەیاتە ناوەندی خوێندنەکە کە بە ئەسڵ پاری خوێندنگاکە خۆیەتی پەروەردە. حسەی ئەسەدی لێە با ڕابردوو لە سایە 25 هەبوو بەڕێوەبرایەتی پەروەردە. ئەم قۆناغە زیاتر لە سایە 67 هەبا 68 هەباد بۆ پەروەردە. ئێمە بەسمانەوەیە بۆی بتوانین، چونکە لەم قۆناغەیە حکوومەتی هەرێمی کوردستان ناتوانێت کەم کوڕی ناوەندەکانی خوێندن چارەسەر بکات، یاخود ناتوانێت تعمیراتی ناخوێندنگاکان بکات. بەو بڕەپارەیە کەم کوڕی ناوەندەکانی خوێندن لە ڕووی بینایەوە تاوکو کارەبا تاوکو ئاوداوکو پێداویستیەکان ڕێگەخرێتەوە لە ناو ناوەندەکانی خوێندن، جگەل لە دابینکردنی پێداویستی تاقیکردنەوەکان و کۆمەڵە کەلێنی ترکە ڕووەکە نە قوتابخانە لەو بڕەپارەیە دابینەکرێ. بۆی ئێمە هیچ کار لەگەڵ ئەوانی کە خوێندکار ژیانی لەسەر قورز بکرێت یاخود ئەو کەلوپەلانی کێتە ناو فرۆشگاوە بە نرخێکی زیاتر بێت لە بازار، بۆیە لێپرسیرۆش پیان لەگەڵ ئاکەین و ئاگادارکردنەوە شیانەیین ئەگەر بێتە سەرەوەی بزانین کاڵایەک یاخو خواردەمەنیەک زۆر زیاترە یان زیاترە لە نرخی دەرەوە، ئامادەی ئەومانتی ئەگرێ بەسەکە هەڵوە شێرینەوە و حەندەکەشدا بخێم و مەسعاتی خوێندکار. بۆم ساڵی خوێندنی 2017 بۆ 18 بە پێ ڕێنمایەکانی بەڕێوەرەتی پەروەردەی سلێمانی ڕۆژاوا فرۆشگای ڕاوەتەوە هەر بەو بەڵێندەرانەی کە ساڵی 2015 بۆ 16 و بە لە ساسی بڕی پارەکە ئیراوەتەوە بە هەمان بەڵێندەرەکان. ئێمە گلەیمان لەو بەڵێندەرانی کە ساڵانی پێشوو لە لای بووە، ڕێنمایەکانیش لە بەڕێوەبەرێتی پەروەردەوە دەرچووکە ئەبێ ئەو شتانە چیە کە ئەبێ لە فرۆشگا بیفرۆشێ و نرخەکان ئەبێ دیاری کراوە، ئەبێ هەڵی واسێ لە شوێنێکی دیاری کراوە. ئێمەش خۆمان پێمان وتووە کە نابێ ساردی و ئەندۆمی و بنێشت و ئەو شتانی کە بە کەڵکی خوێندکار نایەت نابێ بیهێنێ و ئەبێ نرخەکانیش گونجاو بێ بۆ ئەم زروفە و خوێندکارەکان. بەڵێ، ساڵانە لیژنەی خوێندنگا دائەنرێ سەر هەفتانە سەردانی فرۆشگاکە و مامۆستاکانی شتەکرن. خوێندکارانی ژەگەر هەر گلەیەکیان هەبێن بۆ لای لیژنەکە، ئێمە بەدواداچوونمان هەیە هەفتانە و ئیمزاش بە فرۆشگا بەڵێندەرەکان کە لەوێن ئەو کچانی کە لەوێن ئیمزایان پێ ئەکەین کە ئێمە سەردانمان کردن و هەر ڕێنمایەکمان هەبێ نووسین لەو دەفتەرە. بەڵێ بەڵێ، بەس ئەو بەڵێندەرەکە بە زێشتەکانیان بۆ هێنێ و ئیتر کچەکان لەوێن دوو کچن ئەبێ کچ بن. بەڵە، چکە تەلەبەکان کچن، خوێندکارەکان کچن، ئەبێ کچیشی لێبێ.
لشوی گشتی وزارتی تندرستی کاملا مرجورن مایی هی با او شوینانی که خوارنی خویندنگا و کفتری خویندنگا کن خوارنی تیاما داکره یکم شد او شوینه که خوارنگا تیاما داکره پیویس شوینه گونجا به لروی تندرستی و شیا به با آمده کرنی خواردن دوام دامن لوزارتی پرورده کردو لکاتی بکردانی حانودکان رچای نرخ کن بوی بوی برزی نرخوا کوالتی خوراکان ده نه بزید یعنی خورنی خراب به کار بیل بروی زین کریکی زورن شونکان دوای او کسانی که خوراکان شگان پیسا کارتی تندرسیانه بشنی تندرسیان بکرابه پابن به من چورن ما تندرسیان ام او کوپراتی گشتی تندرسی سلیمانی لشکان من بردام چاودری خوردنگکان کن حانودکان به شوکی گشتی لکاتی بونی دوامی خوندنگکان بشکین بهمو خوندنگکان سمی پارسگای سلیمانی کن رنما پین خورنانی کرگ پدرا وانی کرگ پدرا ونی بونشتی سورکرا خوانی سورو کرا رگ درا ونی لنا حانودکان به کار بیت پیس او خورنانی ک بشوازی لفا افروشه پلاو بیت مون من هلکی پلاو پتاتی پلاو نوکاو قاور ما اوشتان رگ پدرا به کار بیت خوارن سروک را کان قدغه به کار بدله خوارن که کانه هر واوش خوارن ترشکان و کلی من دوزی و ترشو آنها تمرین درک پدرانی چرا ساد درک پدرانی ل خوند کانه به کار بد هر وا جبس بیش درک پدرانی پیس تنها او پس کتانی که دا پوش راون یعنی تخلیف کراون یان شیری مع لختون راو یان شربتی لختون راو خوارن و گازی کاش به موش درک پدرانی به کار بد ام سرتای رنمایان پیین خود انسان است سرتای خویند نه یکم چهار سین سرتای شونه کانه که رنمایان پیین کانه رگ پدرانی لکاتی پا بند نبودیان ام اجرایی یاسایو هم با غرام و هم با داغسی جزاتی لگلا آکن چند ساله که به هوی برودرخی نزدیکی قطبخانه خویند که کانه به هوی بایکوتی سالی خویند نه لسنوری پارسگای سلیمانی جوریگل نزدیکی لچسبندی رنمایان کانه بتهبد لفروشگاه کانه بالام ام سال رن ما یک من بو هاتو کدبیت فروشگاه کن به همان نرخی سال 2015 بو 16 بر رجیل ساست بدری تو به همان بریکر بلام اگر او بریکاره للاین کار بر رو بری قطاب خانه کوا گرفته که کار جری دارایی یا تندرستی همید او کاتا اداری قطاب خانه که توانه نسره و بکابو پرورده که به بلگه بی سلمنه که ام بریکاره کم ترخمی هیا او کاتا پرورده او فروشگاه اداتو به بریکاری جیتر لرگی زیاد کردنی عشق راو لبرای نرخی شتوم بکن و خونکران گلی یعنی کالن نرخی فروشگاکان زور گرانتره لچاو نرخی فروشگاکانی دروه یا که تکم گلی یعنی عراستی سخان فروشگاکان اکین الان اول لسره کشه بو ایمه دروس کراو لسره هم تکمان به گرانتر به ایمه دراو اوانیش گلی خوان هی لوزارتی تر بی پرورده تو لبرایم گلی یعنی علی چی؟ یک اگر رنمای کان که چونتی بکردانی فروشگاه کان با زیاد کردنی عشق رایه که تکه چه برشه لبینی بریکاره کان دروز ابه خواه نرخی زیاده لی این بوی که او فروشگاه با او اندر چه بلام که تکه نرخه که زیاده ابه بیا گومان اوان ابه او نرخه بخنه سر کالاکان یعن بلام ایما مرج من هیا با جوری خواردن و با نرخی خواردن و ابی او نرخانه لخزمتی خوین کاره بی و جوری خواردن که لخزمتی تندرستی خوین کاره کانه بی اما لجنه تایبت من هیا بدل لجنه کانی قایم قامید لجنه هیا هم لنا قطاب خانه که همو قطاب خانه که لجنه فروشگاه هیا که سر پرشتی جوری خواردن و نرخی خواردن و تناند او کسانی که لسر فروشگاه که کار اکن اوان راپورت یعنی و بدر لواش اما لجنه تایبت مانی لنا و پروردکانه که سردانی نواندکانی خویندنه که و اکوالیت و لو نرخو جوری خواردنی که ادریت بخوین کارن اگر بیتو سرپیچی یک هبی و بدر بی لو رنمایانی که اما با من نردون بگو من اما فروشگاه که سزاین و بر رو بری قطاب خانه که اگر چاوپوشی بکه لوی که و خواردنی خراب و نرخی زیاد لخوین کارن اصلا ری به همان شوا بر رو بری قطاب خانه که شتو شیلی پیچینه و بی اما دوال سر جم بر رو بری قطاب خانه که نکن لم بارو دو خدارایی که یسه هیا ولم ظروفی که ایسا هیا آگاداری او بن کوا فروشگاه قطاب خانه کن با جور یک بکر بید لبرجواندی تندرستی و لبرجواندی جرفانی قطابیانه بید چون که اگر وانه بید ایمه ناچارین لپیشی نوانه گلاب کن کرو جوانه که الفه چی بدستوی خوی؟ فلافل لفروشگاه مکتب که کرویتا؟ بله هیچ رخنه کنیه لسا صاحبی فروشگاه کتان لروی پاکو تمیزی و باشن؟ معمولان لگلتانه باشن دیتان تور نبن؟ نخیر عید زور باشه دفت و دست خوش چونی کرو جوانه که باشی؟ خوش بی امروحاتیم با مکتبه کتن لبری حانوته کتن و قصاکین با دلتا حانوته کو؟ بله رجانه شلوه اکری یا لمال خواردنه یعنی؟ در دوشی
لهر دوکان ای چون هیچ رخنه کنی لا صاحب حانتکتان هیچ پیجنیاری کنی بو ما مستاکتان بو تام بکات لحانو دکا رخنه ما رخنه کانی چین لو رخنه چین لو ری پاکو تمیزی ویا لو ری نرخه ویا لو ری چی ویا لو ری نرخ نرخه کانی ان زوره یا کما زوره زوره بو ایوا بو نمونه چون زوره لفه بچه نفروشن آن لفه ایکی فلافل با 500 دینار با 500 ايه تباش يعني لو نخر عزيني تو اي لو ري ماما لكرني كارمن دا كان ولا غلطانة اللي تان تورنا بن فلطان لنا كان نالا باشا يعني دوکی خونکارک تا چند فروشگاه مکتب کدر رازی تو معامله کردنی کارمندکان یعنی لگل تا چونه لگل تانه و هیچ گلی یک تانیه لبری نرخه و لبری پاکو تمیزیه و هیچ بیجنیار یک تانیه که بود هم بکره نخیر اما زور رازین لکارمندکانی فروشگاه کمان بلکو زور بشوی که باش معامله من لگل اکن و سعریش تکانیش زور گنجاوه لا توانی خوش مانه و هم با مقتب خانکش باشه و هر وحا پاکو خیانیش یعنی زوزو باشه تار راده که زور باش لیان رازین تو که خان کاری تا چند فروشگاه خندگا که رازید هیچ رخنو پیش نیاره کنی اما مالا کردنی اینا دلتانا چونا در روی پاکو تمیزی و هیچ دیکی پر چاو نکو تو که با دلتان نبید من وقت قطابی که خند کاری که من فروشگاه که خوام زور رازیم چون که پاکو تمیز و کارمندکانی شی زور باش و نرخوش تکشی زور گنجا و پاکو تمیزی شو من زور دست خوشی لقطاب خانه که بانکم بله خوشحالیستن. امی بینی تن به دعاتونی تلویزیونی پروردهی بو با پرسی فروشگاه خندنگا کن. خواهتن لگل.